دەست خۆش بێت بەخێر بێیت. زۆر سپاس. بەخێر کاک ئاروان. بژیت. بەر لە هەموو شتێک ئەم هاوڕێیەمان وتی حەز دەکەم ئێستا من ببم بە بێژەری بەرنامەکە. ئەو خوێندکارانەی کە تازەش هاتوون ئەبێ ڕێزیان لێ بگیرێت چونکە ئەمانش ئەبنە دکتۆر، مامۆستا، ئەبنە کەسێک کە خزمەت بە ئەم نەتەوەیە گەێنن کە ئەم نەتەوەیە پێویستی بە گەنج هەیە کە خزمەتی پێ بگەێنێت. بە ڕای تۆ ئەم ڕێچکەی کە ئێستا گیراوەتە بەر ئەبێت لەم تاقیگانە ئەبێتە هۆی کۆتاییهێنان بەو دیاردەیە کە پێشتر هەبوو، دیاردەیەکی ناشرین بوو تەبعەن. بەداخەوە هەموو دیاردەیەک کە ئێمە لە تەلەفزیۆنا باسی ئەکەین یاخود لە ناو زانکۆکانا باسی ئەکرێت بۆ دواهەمین جار نییە. ئێمە عار نانین بە کوردەکەی خۆمان، چەند مەرحەلەیەکمان ئەوێ بۆی کە عار بنین یاخود بۆی کە واز لە دیاردەیەکی ناشرین بێنین. هیوادارم ئەگەر بتوانین ئەم بەرنامەیەش کە ئێوارە 7:30 پێشکەشی ئەکەین لە کەناڵی NRT هیوادارم بتوانین کاریگەری هەبێت لەسەرەوەی کە خوێندکارانی تازە ڕێزیان لێ بگیرێت نەکەوەی کە هەڵوێستێک بەم هەڵوێستەی کە پێیان ئەڵێن قاز. بۆیە ئەڵێین لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێ بێت، تۆش بڵێ سڵاوتان لێ بێت. سڵاوتان لێ بێت، دەستان خۆش بێت. لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێ بێت. لەگەڵ ڕێزمانە بۆ زانکۆ، بۆ ئەم با بڵێین موئەسەسە گەورە جوانە کە خزمەت بە خوێندکاران ئەگەیەنێت، بەڵام هەر کاتی ناو کە ئێستا گوێتان لێ لەولاوە زۆر جار وا هەستەکەی لە ژێر پردەکەی نەک لە ناو زانکۆی ئەوەنە گوێ لە دەنگی قیقەقیق و قازقاز ئەبێت. لەگەڵمان نابن ئێمە بەردەوامین. خۆت ئەڵێی ئەم شتەم بەسەر هاتووە ئەو لەحزەی کە پێیان وتی قیق ئەو کاتی کە پێیان وتی قیق چ شتێک لا دروستە بوو خۆت؟ هەر خۆم نەوەڵا پێم ناخۆش نەبوو هەر پێکەنینێک گرتم و تەواو هەر هەست بە پێکەنینێک ئەکەی شتێکی خۆشە یانی دڵنیا بە پێیان ناخۆش نییە. قە لە چی هاتووە مەسەن قاز بۆچی پێ ئەوترێ بە تەلبەی تازە ئەوترێ قاز؟ ئەزانی چۆن ئێستا هەر هەموویمان سێکە بە دوای قازا 100 تەلەبە بوون وەکو یەک ئەچوونە سەر مامۆستای پێشڕەوی کردبوون ڕێک بەسەر قادرمان ماشەڵا مەڵتیش پێنج قات چوار قات هەمووی بە دوایەکا بۆ قادرمانە ڕۆیشتە سەرەوە. ئەو دیاردەیە بمێنێ باشە یان نا؟ وەڵاهی نەمێنێ باشترە. نا بۆ بمێنێ لەوانەیە تەریق بێتەوە پێی ناخۆش بێ. بمێنێ یان نەمێنێ؟ نا با نەمێنێ. ئەی ئەڵێن نەمێنێ تۆ هەمووشتان دەیکەن. نا وا نییە ئێستا من. کردووتە؟ نا. ئەمڕۆ وتوتە قاز؟ چی؟ کردووە قیق؟ نەوەڵا. نا نا نا. ناوەڵا ئەمڕۆ شتی وام نەوتووە. درەنگیش نەم کردووە نەم کردووە. هەمووتان کردووتانە؟ باوەڕ ناکەم ئێمە شتی وا ناکەین. چیمان کردووە؟ قیق قاز. نا نا. نەبینیوە تا ئێستا بێت. ئەوانە هاتوون بەشێکی کەمن کە هاتوون تا ئێستا. لە ئێوارانە کەمە ئەوە لە بەیانیان هەیە. نایڵێم. بۆ؟ ئێمە ئاخر دەرەجەی قیمەی سەقافەتمانە لێرە یانی چی قیق؟ گیرمان لێ بوو تۆش ئەو وت. نا من نەموتوە من ئەوانیش هاتم نەموت. کێن ئەوانەی ئەیڵێن؟ وەڵای من هیوادارم نەیڵێن چکۆ هیچ شتێکی جوان نییە من خۆشم پار مەرحەلەیەک بووم یانی پێم ناخۆش بوو بام پێ وترا. وا پێ وترا؟ بەڵێ هیوادارم ئەم دیاردەیە نەمێنێ لەناو جامیعە. بەو پێیەی کە زۆربەی برادەرەکانی دەوروبەرم وامان دانابوو کە بە قیق پێشوازیان لێ بکەین، بەڵام خوێندکارێکی قۆناغی دووەم کە تەمەنی لە من کەمترە فکرەکەی تەرح کرد وتی بۆچی لە جیاتی ئەوەی بە قیقە پێشوازیان لێ بکەین بە گوڵ پێشوازیان لێ نەکەین. تۆ کردووتە خۆت؟ من تا ئێستا خۆم نەمکردووە. پێشتریش؟ پێشتریش نەمکردووە، خۆشم لێم نەکراوە، قیقەم لێ نەکراوە. بەڵێ ئەم هاوڕێیانەی کە لێرە ڕاوەستاون و ئێوە ئەیبینن خاوەنی بیرۆکەی نەهێشتنی وشەی قازن لە ناو زانکۆ و پەیمانگاکانە. یەکێک لەوانەی کە خاوەنی بیرۆکەی سەرەکی پرۆژەکەیە و ئەم بیرۆکەیە ئەم برا بەڕێزەوە تا کامێرەشی گرەوە دەستی وەڵا بۆ ئەرشیفمان بمێنێت نەوەکو کەس باسمان نەکات ئێمە هاتین. بەڵێ سەرەتا من ئێوارەیە بوو بێ زۆر بێتاقەت بووم ویست کاتی فۆرم پڕکردنەوەی مەرحەلەیەکان بوو ویستم جوابی خۆم دروست کەم بەوان خۆشیەک ببینم بەڵام مەرحەلەیەکم بینی قیقیقم لێ کرد زۆر بەلامەوە ناخۆش بووم کە چوومە ماڵەوە زۆر پێ بێداغم نامورتاح بووم ئەوە بوو بیرم کردەوە بەڵێ بەڵێ ئەو کاتە خۆم کردم بەڵام بیرم کردەوە وتم بۆچی ئەم شتە بکەین بۆ ئەمە نەمێنێ ئەوە بوو بە هەمویانم وت ئەوان ژاوکارم بوون بۆیە هەڵساین بەم کارە. زۆر چاکە کارێکی پیرۆزت کردووە. وەڵا دیاردەیەکی ناشرینە هیوادارم نەمێنێ لە. من تەئکیدم لەوەی بەم هەنگاوەی ئێمە بەم هەنگاوەی ئێمە سەرەتایەکە بۆ کە ئەوە نەمێنێ بەڵام ئەکیدم لەوەی کە بنەبڕ ناکرێت چونکە ئەمە تەنها گروپێکی بچووک و خۆڵسین کە ئەمان کردو بەڵام ئەگەر ئێوە تۆزە زووتر بهاتنایە ئەتان بینی لە خوارەوە چ کارێکیان ئەکرد شەڵا زووتر بهاتنایە بەڵام من خۆم بەلام اعتیادیە ئەو شتێک کە ئەکرێت بەڵام ڕەنگە خوێندکارێکە سەرەتایە نەتوانێت کۆمەڵی قسە هەیە قبوڵی کە کۆمەڵێ شت هەیە پێی قبوڵ ناکرێت و تر هەر کەسە و تەبیعەتێکی هەیە بەڵێ. لەگەڵ ئەوەی ئێمەش لەگەڵ نەریتی وشەی قاز و یاخود وشەی قیقانین، بۆیە ئەم بەرنامەیەمان ئامادە کرد و پێشکەش بە ئێوەمان کرد، چونکە ئەم خوێندکارە تازانە سبەینێ ئەبنە خاوەنی شەهادە. ئەم خوێندکارە تازانەی کە هاتوونەتە ناو زانکۆ و پەیمانگاکانەوە بۆ ئەوە هاتوون سبەینێ ببنە مامۆستا خزمەت بە میللەتەکە بگەیەنن یاخود ببنە دکتۆرێک خزمەت بە نەخۆشەکانمان بگەیەنن. بۆیە وشەی قاز یاخود قیق ڕەنگە وشەیەکی شایستە نەبێت. هەروەک لە سەرەتایە باسمان کرد ئێمە زۆر جار وشەی گیاندارەکان بەکارێنین بۆ کەسێک ئەگەر کەسێکی ئاقڵ بوو یاخود کەسێکی لاواز بوو بە هەر شێوەیە لە شێوەکان. ئەوە تا ئێستاش تا ئێستا کە ئەم بەرنامەیە پێشکەشەکەین لەو لاوە گوێمان لە قیقە قیقە و نازانین ئایا ئەمە بۆ خۆشیە یاخود هەست بینارکردنی بەرامبەرەکانیانە. بەیواین ئەم دیاردەیە نەمێنێت. کە ئەژڵین بەیوای ئەم دیاردەیە نەمێنێت هەر گوێمان لێیە. تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بین و خواتان لەگەڵ.